بەوەی ئەمە دەیانخنچێنینەوە ئەوە سمبڵی کورد و کوردستانە من نەخۆش بووم لە هەولێرەوە هاتم کە ئەو ئەو ئەوەم دیت ناخم هەژا یعنی گریام گوتمە کوڕەکەم دەبی لا بم بای من ناحێمەوە هیچ ئەوەی ناوێ یعنی زۆر زۆر یعنی زۆر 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 ناخەژێن بۆ ئەوەی کارەساتێک کردیان ئەبەوەی ئەمە دەیانخنچێنینەوە ئەوە سمبڵی کورد و کوردستانە با پێیان برێ ئەوانە مەیان پێ ناخنچێ بە کیمیا باران خلاص نەبووین بە ئەنفال خلاص نەبووین بە کوشتن و بڕین خلاص نەبووین بەوانیش قەت خلاص نابین حەقی خۆمانە بەجێی نایەرین لەسەر ئەو خاکەی خوێنی خۆمان دەڕێژین داوا لەسەر کردایەتی کورد دەکەم بە هەر چوار پارچەکە بێنە سەر حەق چونکە ئێمە کورد ئێمە داواکاریمان لە بۆ هەر چوار پارچەکەی لە بۆ یەک پارچەی خۆمانە کورد لە هەموو لایەک زوڵمی لێ کراوە کورد لە هەموو لایەک مافی خوراوە لە هەموو لایەک کورتی هەڵدراوە یعنی ئێستا بەس ئەگەر لێمان دەگەڕێن بەس لێمان گەڕێن بە خۆمان هەق خۆمان دەکەین بەس مەعەلە سەب سەرکردایەتی کورد بابێتە سەر حەق و لە سەرمان بەس ئەگەر پیاون با بڕۆن فەڵەستین ئەوها بکەن با بڕۆن با بڕۆن بەرامبەر ئیسرائیل بگرین ئەمە فەڵەستینی نەما خاکی خۆمانە مافی خۆمانە ئەمن باب و باپیری خۆم یەو شەنغ هیوادارم لەو ملەتەی خۆمان ژنەکانیش بابێت ژنەکانیشیان هەموو بابێنە سەر خەت ژنی خۆمان لە پیا لە پیا هەشتێک لە لە خەڵکی بێگانە بەغیرەترە ژنی کورد لە خەڵکی بێگانە بەغیرەت ئەگەر دوێنێ لێرە بوویتە هەڵوێستت چۆنە؟ وەڵڵاهی دوێنێ لێرە بوومایە یا خۆم دەکوشت یا دەیانم کوشت ئەو جوندیانە با بە قورعان لە مار و دەستم دا بۆ سیلاحی باقیە و خودایە دەست خۆش تەمەن درێژ بەس نەمیانی نا نەخۆش بوو.